عێراق بەنیازە ئەزموونی ڕێککەوتنە ئەمنییەکەی ئێران لەگەڵ تورکیاش تاقی بکاتەوە. محەممەد شیاع سوودانی، سەرۆکوەزیرانی عێراق ئاشکرای کرد، لەگەڵ لایەنی تورکی لە گفتوگۆی بەردەوامدان بۆ ئیمزاکردنی ڕێککەوتنێکی ئەمنی هاوشێوەی ئەوەی لەگەڵ ئێران ئەنجامیان دا بۆ چەککردنی حیزبە ئۆپۆزسیۆنەکان. ئەمڕۆ سوودانی بە سەردانێک گەیشتە ڕووسیا بۆ کۆبوونەوە لەگەڵ ڤلادیمێر پۆتین، سەرۆکی ڕووسیا. دوای نیشتنەوەشی لە فڕۆکەخانەی نێودەوڵەتی ڤنکۆڤۆ لە لێدوانێکی بۆ ئاژانسی سپۆتینکی ڕووسی ڕایگەیاند، بەغداد و ئەنقەرە لە گفتوگۆدان بۆ ئیمزاکردنی ڕێککەوتنێکی ئەمنی، بەڵام هیچ جۆرە وردەکاریکی دیکەی باس نەکردووە کە ئاخۆ تەنها دژی پارتی کرێکاران دەبێت یاخود لایەنی دیکەش دەگرێتەوە. سودانی گوتیشی، وەک دوو وڵاتی دراوسێ کە پەیوەندییەکی مێژووییمان هەیە، لە هەوڵداین بۆ دۆزینەوەی میکانیزمێکی کۆنکرێتی بۆ ڕووبەڕووبوونەوەی کێشە ئەمنییەکانمان. هاوکات هەر ئەمڕۆ لەتیف ڕەشید سەرۆککۆماری عێراق دوای کۆبوونەوەی لەگەڵ قاسم ئەعرەجی هەمان هەوڵی بۆ ئەنجامدانی ڕێککەوتنەکە درکاند. لەتیف ڕەشید گوتی، هیوادارین ڕێککەوتنێکی ئەمنی هاوبەش لەگەڵ تورکیا ئەنجام بدەین بۆ دانانی سنوورێک بۆ ئەو پێشێلکاریانەی کە کاریگەری نەرێنیان کردۆتە سەر پەیوەندییەکانی نێوان هەردوولا. باسکردن لە ڕێککەوتنی ئەمنی لەگەڵ تورکیا لە کاتێکدایە کە تورکیا و پارتی کرێکاران لە هەندێک ناوچە سنوورییەکان لە شەڕێکی سەختدان. مانگی ئازاری ڕابردوو عێراق ڕێککەوتنی هاوشێوەی لەگەڵ ئێران ئیمزا کرد بۆ چەککردن و دوورخستنەوەی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان و هەرچەندە تەواوی بارەگاکانی ئەو حیزبانە لە ناوچە سنووریەکانی هەرێم لەگەڵ ئێران لابران و هێزەکانیان گواسترایەوە بۆ چەند ناوچەیەکی دوور لە سنوور، بەڵام هێشتا ئەو حیزبانە چەک نەکراون. هەر بۆیە یەکشەممەی ڕابردوو محەمەد باقری سەرۆک ئەرکانی هێزە چەکدارەکانی ئێران ناڕازیبوونی وڵاتەکەی ئاشکرا کرد و گوتی، ڕێککەوتنەکە بۆ چەککردنی تەواوی هێزەکان بووە نەک دوورخستنەوە و جێگۆڕکێکردنیان. بەرپرسانی تورکیا لە ماوەی ڕابردوودا چەندین جار داوایان لە عێراق و هەرێمی کوردستان کردووە ڕێگری بکەن لەو جموجوڵە ئەمنیانەی لە شنگال و قەندیل و سلێمانی و مەخمور دەکرێن. هەر بۆیە لە سەردانەکەی مانگی ئابیدا بۆ عێراق، هاکان فیدان وەزیری دەرەوەی تورکیا جەختی کردەوە کە نابێت ڕێگە بدرێت پارتی کرێکاران کە دوژمنی هاوبەشی تورکیا و عێراقە پەیوەندیە دووقۆڵیەکانمان تێک بدات.